والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله خويا شوێنی پیاوە گەورەکانیان پێ بگرەرەوە یا ڕەبی خوایە داوا لێکەین بە گەورەی خۆت بە ڕەحمی خۆت بە کەڕەمی خۆت بە زەی خۆت بەسەرمانە ببارێنە خوایە داوا لێکەین بیرەکانمان پڕ ئاوکە کانیاوەکانمان هەڵقوڵاوکە بازاڕمان پڕ پیت و بەرەکەت بکە زەوی و زراعەتمان پڕ پیت و بەرەکەت بکە یا ڕەبی خوایە گیان داوا لێکەین مەڕ و ماڵاتمان پڕ پیت و بەرەکەت بکە یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە خوایە نادادگەری لە وڵاتی ئێمە مەهێڵە یا ڕەبی خوایە داوا لێکەین ڕەحم بە خەڵکی هەژارمان بکە یا ڕەب العالەمین یا ڕەبی خوایە گیان لە سیاسێکی نەزان ڕزگارمان کە خوایە داوا لێکەین بە گەورەی خۆت بە کەڕەمی خۆت بە زەی خۆت بەسەرمانە ببارێن خوایە ئێمە دەستی زەلیلیمان بۆ تۆ بەرز کردەوە خوایە بە زەی خۆت بەسەرمانە ببارێن خوایە بە حورمەتی ئەو مۆسپیانەی لەگەڵمانان خوایە لە گوناهەکانمان ببورە خوایە بە حورمەتی ئەو مناڵە بێگوناهانەی لەگەڵمانان خوایە دوعاکانمان قبوڵ کە خوایە بە حورمەتی ئەو گەنجە تەوبەکارانەی لەگەڵمانان یا ڕەبی خوایە دوعاکانمان قبوڵ کە خوایە داوا لێکەین بە ڕەحمەت و گەورەی خۆت خوایە بەزەیی خۆت بەسەر ئەم وڵاتە ببارێنە ڕەحمەتی خۆت بەسەر مردوەکانمانە ببارێنە خوایە ڕەحمەت بەسەر شەهیدانی هەڵەبجەیە ببارێنە هەروەردگارە داوا لێکەین ڕەحمەتی خۆت خوایە بەسەر گۆڕستانەکانی کوردستانە ببارێنە خوایە گیان مردوویەکی زۆرمان هەیە بێکەسە و کەس نییە و بێنازە کەس نییە دوعای بۆ بکە خوایە ئێمە لەمێ لێرەوە بە زەلیلی دەست بەرزەکەینەوە خوایە لە گوناهی هەمویان ببورە یا ڕەبی خوایە داوا لێکەین بەرەکەتی خۆت بەسەرمانە ببارێنە بەرەکەت بخەرە ناو ماڵ و مناڵمانەوە یا ڕەبی خوایە ئارامی بخەرە دڵمانەوە ئاسایش بخەرە ناو ماڵمانەوە ئارامی و ئاسایش بەسەر وڵاتمانە ببارێنە یا ڕەبی خوایە تەفرەقە لە بینمانە مەهێڵە خوایە یەک دڵمان کە هەروەردگارە یەک دەستمان کە بەسەر دژمنانمانە زاڵمان کە یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە ئەلاڵێنەوە خوای گیان بە زەلیلی خۆمان داوا لێکەین لێمان قبوڵ کە یا ڕەبی خوایە ڕۆژەکانمان لێ قبوڵ کە یا ڕەبی خوایە داوا لێکەین بە گەورەی خۆت خوایە ئەو حاجیان لە نیەتیان هێنا بوو ئەم ساڵ بێنە ماڵی تۆ بۆیان نەکرا یا ڕەبی خوایە گیان حەجیان بە قسمەت کە هەروەردگارە تۆ زۆر دەوڵەمەند و ئێمە زۆر هەژار بە هەژاری خۆمان داوا لە دەوڵەمەندی تۆ ئەکەین و پێمان عەتاکە یا ڕەبی خوایە ئەو نەخۆشانەمان کە تووشی ئەم دەردە کوشندەیە بوون خوایە شیفایان بۆ بنێرە خوایە هەر نەخۆشێک تووشی هەر دەردێک بۆ خوایە شیفای بۆ بنێرە یا ڕەبی خوایە ئەم وڵات و نیشتیمانەی ئێمە لەم بەڵایە بپارێزە خوایە هەموو ئینسانیەت لەم بەڵایە بپارێزە یا ڕەبی خوایە ئەم نەخۆشی لەسەر ئینسانیەت هەڵگرە یا ڕەبی خوایە گیان شیفا لای تۆیە دەستی زەلیلی بۆ تۆ بەرزەکەینەوە خوایە شیفا بۆ ئینسانیەت بنێرە یا ڕەبی خوایە داوا لێکەین دەرگای ژیانمان بۆ بکەرەوە هەروەردگارە داوا لێکەین دەرگای دڵمان بکەرەوە یا ڕەبی خوایە گیان داوا لێکەین ئەوانەی ناکۆکی لە بینانە هەیە خوایە گیان بەزەی خۆت بەسەرانە ببارێنە یا ڕەبی خوایە گیان سڵح بقەرە ناو ئەم وڵاتەمانەوە یا ڕەب العالەمین ئاشتەوایی کۆمەڵایەتی لە ناومانە زیاد کە ئاشتەوایی سیاسی لە ناومانە زیاد کە ئیستیقرار بۆ ئەم وڵاتەمان زیاد کە یا ڕەبی خوایە هەر کەسێک خراپەکارە لەم وڵاتی ئێمە خوایە داوا لێکەین لە کۆڵمانی کەرەوە خوایە گیان هەر کەس بێئەدەبیە بەرامبەر بەم دینەمانەکە خوایە داوا لێکەین لە کۆڵی ئەم میلەتەی خەرەوە یا ڕەبی خوایە داوا لێکەین بە ڕەحم و کەڕەمی خۆت ئیلاهی ئێمەی گوناهبار ڕوومان کردوتە بارەگای تۆ
يا إلهي بأمتي رسول الله حساب منك لجر سيبري آلاي أو حشر منك بأمتي أو قبول منك بر شفاعتي أو منك يا ربي خويا داوا ليكين لبهشتات شون ليراكو بينتو أوكو منك بدم تشاوي جواني في غمر جان صلى الله عليه وسلم شاد منك يا ربي خويا لسبتا سري كردستانا هر مسلمان بحال و مالداری که او گنجانی بخزان و هاوسرداریان که هر وردگارا داوال لیکن بگوری خود برحمتی خود اوانی بمنال امتعاطاک اوانی بمنال کانیان صالح که هر وردگارا اوانی کشو گرفتی که نبویم چارەسەر کرد اوانی قرزارن کەوتون لە بازارە خۆی بەهانەیانەوەرە یا ربی پەروەردگارە داوان لێ ئەکەین ئەوانەی کە نەخۆشن شفایان بۆ بنێرە پەروەردگارە ئەوانەی بەند و زیندانین خۆیان ڕزگاریان کە خۆی ئەوانەی بە زوڵم گیراون ڕزگاریان کە یا ربی خۆیان ئەوانەی کارێکی نەشیاویان کرد و گیراون خۆی هیدایەتیان بدە یا ربی خۆی هیدایەتی خۆت بۆ ئەم وڵاتەمان بنێرە یا ربی خۆی داوان لێ ئەکەین بە کەڕەمی خۆت بە بەزەی خۆت خۆی ئەم دوعایانە قبول کە يا ربي خويا أم مسلمان هر هميان استروا أكنا بارجايتو لضلي خويا أنا هركس دعاء خويا كا يا ربي خويا دعاء كان جراب كا ادعوا الله وأنتم موقنون بالإجابة آمين آمين والحمد لله